یەینە سەر جادە ئەگەر دوو کەسیش بین. بە سەربەرزییە نە باکی بە دادپەروەرییە. شەهید کران سەیرێکی عەرعەر و هەیئەی خاسەی کەرکوک و هەیئەی موسڵ بکەن بیر بکەنەوە لە میللەت، میللەت ڕۆژێک بێ ڕاسانە ماڵێ مردن و سەرشۆڕی بۆ خۆفرۆشان بۆ ئەڵقە لە گوێکان. پێشووترە وەک مامۆستا عادل و مامۆستایانی تر وتیان گەورەترین فشارە لەسەر دڵی دەسەڵاتدارانی سەرمایەداری هەرێمی کوردستان. باشە. خەڵک مجاملە ئەکا بۆیە حاڵمان جوانە. و ئێستا ئێمە ویستمان بڕۆینە بەردەم جێگری نووسینگەی ئەنجومەنی سەرۆک وەزیران، بەڵام بەداخەوە دیارە ئەوان ئەوەنە لە خۆیان ڕانابینن کە ئەم خەڵکە بە شێوەیەکی مەدەنیانە بڕۆن داواکارێکیان ئاراستە بکەن. ئێمە بڕیار وابوو کە پەیامێکمان بۆیە بەڕێزیان هەبێ وەکو سەرۆکی حکوومەتی ئەم ناوچەیە، بەڵام بەداخەوە ڕێگریمان لێکراوە. ئەمەش نیشانەی دەرەنجامی ئەو کارە ناشرینانەی خۆیانە کە لە ڕابردووە کردویانە. سیقە و متمانە بە هاوڵاتیان ناکەن، بە مۆزەفی خۆیان ناکەن کە ڕێگەیان بدەن بێن لە بەردەم با بڵێن نووسینگەکەیانە پەیامێکیان هەبێ. بەداخەوە ئەمە ئەوپەڕی ترسنۆکییە. ئێستەش چاوەڕێی ئەوە کەین ڕێگریمان لێ نەکرێ بە جۆرێ لە جۆرەکان بچینە بەردەم نووسینگەی جێگری سەرۆک وەزیران، بەڵام بەداخەوە بۆ جۆری کە بینیتان ئێوە خۆتان کە لێرە بوون ڕێگریمان لێکرا بەوەی کە ئێمە نەیەڵن بچین لەوێ کۆنگرەیەکی ڕۆژنامەوانی بە خوێندنەوەی بەیاننامەیە بکەین. هەڵبەت ئەمانە هەمیشە لە شکۆ و دەنگە ناڕازیەکان ترساون، وەکو شکۆیەک بۆ سەرجەم چین و توێژەکان، وەکو شکۆیەک بۆ مامۆستایان. ئەوە بەیاننامەکەیە بەدەستمەوە، نایخوێنینەوە، دواتر ئەگەر بڕیارماندا لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بڵاویەکەینەوە. ئێمە لە چەند ڕۆژی ئایندە چالاکی ئایندە ڕاگەیەنین و بە ژمارەیەکی زۆرترین لەسەر شەقامەکان. ئەبێ کە نووسینگەی جێگری سەرۆک وەزیران مامۆستایان 6 ساڵە بە هێمنی لەسەر شەقامن، بە هێمنی ویستمان پەیامەکە بگات و بە هێمنیش ئەیگەیەنین. دڵنیا بین کۆڵ ناین، بەردەوام بین. داواکاریمان لە مامۆستایان ئەوەیە بایکۆتی هۆڵەکانی وادنەوتنەوە بکەن تا ئەو ساتەی دەسەڵات گوێ لە داواکاریەکانمان نەگرێ. فەرمانبەران و کاسبکاران بێنە هاوکارمان بن، چونکە جوڵەی بازرگانی لە تەواوی هەرێمی کوردستانە وەستاوە. ئەگەر نەیەڵن جارێک بچینە بەردەم نووسینگەی قوباد تاڵەبانی، ئەم ناڕەزایەتیە ئەگوێزینەوە بۆ بەردەم ئەنجومەنی وەزیران، ئەیبەینە ناو پایتەخت، چونکە ناکرێ ئێمە 6 ساڵە هاوارەکەین کاکە نا بۆ ئەم دزیە، نا بۆ ئەم دەسەڵاتە خوێن مژە فیرعەونە عیفریتانە بەربوونەتە خوێنی ئەم میللەتە. ئێمە هەموومان بە یەک دەنگ بە یەک ڕەنگ ئەڵێین و ئەڵێینەوە نا بۆ ستەم، نا بۆ زوڵم. ئەم هەموو حیزبە لە سلێمانی خزیوە، بۆ ناچن بۆ هەولێر کاکە؟ چی لێرە بی مەکردی؟